ئەوەی لە غەزەیە برای منە بۆیە ئەوەندا ئازارم زۆرە خوا کردوێتی بەبرام تۆ بڕوا و بەخوان نییە ئەڵێ ئەوە عەرەبە و بۆچی ئەوان نەهات نەجواب لەسەر ئێمە ئەوە تۆ لە دینەکە نەگەیشتوی ئەگینە ئەوانە برای منن لە میان مار لە ژێر تەعزیبا پارچە پارچە ئەکرێن ئەوانەی سووریا برای منن ئەوانەی ئێران برای منن ئەوانەی تورکیا برای منن من برای هەمویانم ئەم ئومەتە یەک پارچەیە ئەم میلەتە بەشێکە لەو ئومەتە ئیسلام فێری ئەمەی کردین پێغەمبەر صلی الله علیه وسلم لە واقعی حاڵا جێبەجێی کرد خۆشەویستەکانم پێغەمبەری خوا صلی الله علیه وسلم تەأکیدی لەسەر ئەوە کردەوە ئەی فەرموو لا تەحاسەدوا ولا تەباغەضوا ئێرەیی بە یەکتر مەبن حەسوود مەبن بەرامبەر بە یەکتری یەکتری مەدەن بە لووتە دەنگ لە یەکدا مەبڕن وەکونوا عیباد الله ئیخوانا ببنە ئیخوان ببنە برا ببنە هاودەم ببنە هاونشین ببنە برای یەک بەندەی خوا بن لە شوێنێکی ترا سوێند بن بۆ ئەخوا پێغەمبەری ڕاستگۆ گیانم بە قوربانی بێ فوالله لا تدخلون الجنة حتى تؤمنوا سوين بخواناتنا بهشتا وتا إيمان دارنا بن ولا تؤمنوا حتى تحابوا إيمان داري تواوي شنين هتا يكترتان خوشنا بي أخر أما براستي بابتي كام رامان دقري دامان دچلكيني آيا إيما آوين بك برام بربيكتري بە دیار نەبوونی یەکێکمان ئەوانی تر ئارەزووی بینینی ئەکەن وەک چۆن بێتاقەتی کوڕەکەیەتی کچەکەیەتی براکەی خزمەکەی ئەهلی مزگەوت یەکێ دیار نەبوو ئەوانی تر هەواڵی دەپرسن سەردانی ئەکەن پەیوەندی پێوە ئەکەن ئەمە ئیسلام ئەمەی لە ئێمە ئەوێ ئەم یەک پارچەیە ئەم یەک گیانیە ئەم برایەتیە یەک ڕیزی دروستەکە یەک ڕیزی هێز و شکۆی لێ لەدایک دەبێ هێز و شکۆ عیزەت و دینداری بڵند ئەکا و دەیگەڕێتەوە دوشمنان دەتۆقێنێ یەک ئاراستە یەک ئامانج هەنگاو دەنێن کەواتە نوقسانیەکە ئەمەیە کە لێن و کەلەبەرەکە لێرەوەیە دەرد و نەخۆشیەکە ئەمەیە دەبێ بەڕاستی بزانین حکمەتی چییە پێغەمبەری خوا عەلەیهی سڵاة وەسەلام لێرەوە دەست پێیەکا مزگەوت برایەتی سەحیفەی مەدینە بۆ ئەمە ئەکا